ئاگاداری بە ئاگاداری بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە دەگەیەنین کە لە ڕۆژی شەممە 15 مانگی ڕزبەری ساڵی 1396 هەتاوی بەرامبەر لەگەڵ 7 ئۆکتۆبری 2017 زاینیەوە بەرنامەکانی تەلەڤیزیۆنی کۆمەڵە لە کاتژمێر 7:30 دەقیقە بە کاتی تاران دەست پێدەکات و تا کاتژمێر 19 درێژەی دەبێت. تکایە ئەو گۆڕانکاریە لە زەمانی بڵاوبوونەوەی بەرنامەکانمان بە ئاگاداری دۆستان و ئاشنایانتان بگەیەنن. کۆمیتەی تەلەڤیزیۆنی کۆمەڵە